خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت و ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئەچینە لای تەوەرێکی تەندروستیمان لەوانەیە زۆر کەسمان ئەو کێشەیەمان هەبێت کە ژێر چاومان ڕەش ئەبێتەوە هەندێک جار لەوانەیە ئەمە کێشە و گیروگرفتێکی تەندروستیمان هەبێت کە هۆکار بێت بۆ ئەوەی کە ڕەشی لە ژێر چاومانا دەربکەوێت هەندێک جار بۆی ئەو هەڵانەی کە خۆمان ڕۆژانە ئەنجامی ئەدەین هۆکارە بێت بۆ ئەم کە ڕەشیە دروست بێت بەڵام کاتێک هەستی پێکەین و درکی پێ ئەکەین و بەدوای چارەسەرا ئەگەڕێین کە لەوانەیە تەواو تەواو پێمانەوە دەرکەوێت بۆیە ئێمە ئەمانەوێت با زانیاری وەربگرین بزانین ئەم ڕەشی ژێر چاوە چییە چۆن دروست ئەبێت و چۆن بتوانین ڕێگریی لێ بکەین لە پێش دروستبوونی با میوانداری زۆر بەڕێز دکتۆرە ڕۆشان دارا تۆفیق پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری دکتۆرە سڵاو لێ بێت و سڵاو بەخێر لە بێیت. ئێوە زۆر بەیانی باش سوپاس دکتۆرە بەیانیتان بەخێر باشتر بێیت زۆر زۆر سپاس. سوپاستان ئەکەم بەڕێزم. دکتۆرە با سەرەتا بزانین ڕەشی ژێر چاو چییە خۆی چۆن دروست ئەبێت؟ بەڵێ بێگومان با بڵێین ناوچەی ژێر چاو ناوچەیەکی زۆر هەستیارە و یەکەم ئەتوان بڵێم یەکێکە لە یەکەم ناوچەکانی کە نیشانەکانی تەمەنی پێوە دیارە بێ مەسەلەن کە یەکێک ئەبینین سەرەتا ئێمە زۆر جار سەیری چاوی ئەکەین یا ئەو ئەو ناوچەیە زۆر زۆر وازحە یاخود دیارە فکرەیەک ئەیا لە بۆ بەرامبەرەکەی لەسەر تەمەنی کەسەکە یاخود سیحەتی یاخود ئەم کەسە تا چەند گرنگی ئەیا بە خۆی لەوەوە ڕەنگە هەنێ جار کەسەکە خۆی تەمەنی ئەوەنە نەبێ کە ئەو کە ئەو شوێنەی کەمێک زەرەری بەرکەوتووە یاخود با بڵێین چرچ بووە یا داکەوتووە یان با بڵێین ڕەش بووە یا شتێک وا هەستەکەی ڕەنگە دە ساڵ زیاتری بیتە لە لە تەمەنەکەی خۆی یان یان مەسەلەن بڵێ ئەمە ڕەنگە نەخۆشییەکی دیاریکراوی هەبێ. بێگومان ئەمە کۆمەڵێک هۆکاری هەیە و هەنێک چارەسەریشمان هەیە، بەڵام تەبعەن بەداخەوە کەمێک ئەستەمە. هۆکارەکان هۆکارە سەرەکیەکان سەرەتا باسکەین یەکەمیان ئەتوانین بڵێن یەکەمیان بۆ ماوەیە بۆ ماوەی ئەوەیە کە ئێمە ئەبینین زۆر کات لە باوک و دایکەوە یاخود مەسەلەن لە لە عایلەکەیانە ئەم کێشەیە هەیە یا کێشەی داکەوتنی پێستی ژێر چاوەکە یاخود ڕەشی ژێر چاوەکە یا قوڵیە یاخود دەرچوونی ئەو چەوریەی ژێر چاوە کە کەسەکە زۆر جار هیلاک یان نەخۆش دەرەخات ئەمە لە هەنێک با بڵین با بڵێن قەومی تایبەتیشا هەیە بە عام وان و بۆ نمونە لە هندێکانە زۆربیان ئەم کێشەیان بەدیەکرێ یاخود ئەوانەی کەمێک هەنجار لە شوێنی گەرما ئەژین بە بۆنی تیشکی خۆرەوە زۆر جار زەرەری زیاتر بەرەکەوێ ئەو ناوچەیە چاویان دەوری چاویان. ئەمە هۆکاری یەکەم بوو، دووهەمینیش ئەتوانین بڵێین ڕەنگە هۆکاری ئەم ڕەشییە خۆی هەر ڕەنێک بێ، تێکچوونی ڕەنی پێستەکە بێت. ئەم تێکچوونی ڕەنە ڕەنگە کۆمەڵێک هۆکاری هەبێ، لەوانەیە ماڵە بێ، لەوانەیە جۆرێکی تایبەت لە خاڵی زگماکی بێ یان یان بە هەتاو سووتا بێت ئەمە ئەم ئەم ڕەنە ئەم ڕەشیە دەرکەوتبێ یاخود با بڵێن دژەخۆری بەکار نەهێنابێ بە هەمان شێوە زەرەری بەرکەوتبێ یاخود ئەم ڕەنگە بە بۆنەی زۆر کەس ئێگزیمای هەیە لە دەوری چاوی یاخود خورانێکی تایبەتی هەیە ئەم پێستە چونکە زۆر هەستیارە پاش ئەوە تۆخە بێتەوە پاش ئەم ئەم کێشەیە هەنێ جار نەخۆشیەکی تر ئەم ڕەنە دروستەکە ئەم ڕەشیە هەنێ جاریش ئەبینین بۆ نمونە ئەم ئەم ڕەنە لە لە جۆرێک خاڵی تایبەتەوە دروست ئەبێ ئەمانە ئەم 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 جۆرە خاڵانەمان هەیە یاخود ئەم ڕەنانەمان هەیە کە کۆ بێتەوە لە دەوری چاو هەنێک جارش کە کەسەکە ڕەنگە شتێکی بەکارهێنا بێ زۆر جار ڕەنگە مکیاج بێ یاخود دەرمانێک بێ دەرمانێک هەیە ئێستا زۆر بۆ درێژکردنەوەی برژانگ بەکارێت یاخود بۆی موو بڕێتەوە لەو شوێنانەیە ئەم ئەم مادەیە وەکو قەترە وایە بە تێپەڕبوونی کات ئەو ئەو مەنتیقەیە تۆخ ئەکاتەوە کەسەکە ڕەنگە پێی نەزانێ زۆر جار ئەمە هەیە ڕەنگە کێشەکەی با بڵێن سێهەم خاڵ ڕەنگە کێشەکەی تێکچوونی ئەو با بڵێن structural ی پێڵێن بۆ نمونە داکەوتنی پێستەکە بێت یاخود قوڵبوونی پێستەکە بە چکە هەنێک کەس چەوری ئەو مەنتیقەیە بە تێپەڕبوونی کات یاخود بە هۆکارێکی تر لە دەسەیە ئەمەوەی لەکات تۆختر دەرکەوێ ئەمە یاخود با بڵێین زاویەی زاویەی ئەمە هەنێک زاویەمان هەیە لە ژێر چاوە هینەکانی ئەگۆڕێ بە تێکچوونی ئەم عەزەڵێ زەعیف بوونی عەزەڵەکەی ژێر چاو و قوڵبوونی و ئەمە زیاتر لەگەڵ با بڵێین زاویە یاخود گۆشەی ڕووناکیە دەرەکەوێ لە هەنێک جارا دەرناکەوێ کە هینەکە زۆر ڕووناکە بێ یاخود مەسەن کە ڕەسمێکی بە جوانی ئەگیرێ تێگەی بەڵام لە هەنێک زاویەی ترا ئەبینی ئەم ژێرچاوەی زۆر ناشرین دەرکەوتووە یەکسەر دەرەکەوێ ئەم ڕەشیە یاخود ئەم قوڵیە تیایە هەنێک هۆکاری کەشمان هەیە ئەمە زۆر زۆر گرنگن بەڕاستی ئەمە ئێمە پێڵین هین با بڵێن. lifestyle یاخود چۆنێتی ژیان کردن. بەڵێ بەڵێ زۆربەی کات ئەوە ئێستا پێشینە کە باسمانە کرد کەم خەوی یاخود سترێسێکی زۆر کەسەکە ژیانی سترێسێکی زۆری تیا یاخود کەم خەوی یاخود کارەکەی واکا تەرکیزێکی زۆر بکا بە چاوی یا عەینەک لە چاوکە ڕووناکی زۆر بیە لە چاوی جگەرە کێشانی زۆر خواردنەوە کحولیەکان خواردنی زۆر سوێر ئەمانە زۆر زۆر تەئسیر لەم ناوچەیە ئەکەن بەڕاستی کاریگەریان هەیە بۆ ئەم بۆ ئەم شتە. دکتۆرە خاڵێکی تر زۆر گرنگە ئێستا بینی بوو کۆمەڵێک لە باسی lifestyle کرد شێوازی ژیان ئێستا بینی بە تایبەتی لە تەمەنێکی نەگەیشتۆتە 18 یانی ئەو کچانەی کە ئیتر تەمەنێکی ماشەڵای تر لە پڕ گەورە ئەبن ڕاستەخۆ پەنا بەن بۆ کۆمەڵێ بەکارهێنانی دەرمان چکە پێستمان یەکێکە لەو ئەندامانەی کە هەموو جەستەمانی داپۆشیوە و بە تایبەتی پێستی ڕوخسارمان لەبەرەوەی کە داناپۆشرێ بەردەوام تیشکی لەسەرە بەردەوام بەرکەوتنەکانی بەسەرە ناسکتریشە چۆن بتوانین بیپارێزین چکە زۆر کات بەکارهێنانێکی مادەیەکی زۆری وەکو ئارایشت هەمووی مادەی کیمیایی تیایە یاخو بەکارهێنانی ئەو مادانەی کە ئێستا لەناو تۆڕە کۆمەڵایەتیەکانە ڕیکلامی پۆکەن پێستێ درەوشێتەوە پێستی واس بۆ نمونە لە چرچی لۆچیانە بەڵام لێکەوتەکانی لەوانەیە بەڕێزتان باشتر کە یەنە لای ئێوە چیان بەسەریەت چۆن لە تەمەنێکی هەرزەکاریە کە لە تەمەنێکی گەشەیە ئەو مادانە بەکار نەیەنێ بۆی کە لە دوایی تەمەنەکان نەڵێ بۆ من پێستم وای لێهات. بەڵێ ئەمە زۆر زۆر گرنگە وەکو جەناب فەرمووت چونکە ئەمە ئەبێ لە ئێمە وەکو هۆشداریان بینێ کە لە مناڵێەوە بزانن چۆن گرنگی بە بە پێستیان بە گشتی و با بڵێن بەو ناوچەیە وەکو ئێستا وتم گرنگترین شتەوەیە کە سترێسیان کەم بێتەوە کە ئاو زۆر بخۆنەوە خەوێکی باشیان هەبێ تۆزێک لە سترێس دوورکەونەوە هەتا بتوانن بەداخەوە ئێستا کەسەکان بۆ ئەوەی ئەمە لە جیاتی چارەسەر کەن یان بیشارنەوە زیاتر بە مکیاج و شتی وا ئەیشارنەوە زۆربەی کات ئەمانە لە بری ئەوەی کێشەکە چارەسەر کە خراپتری ئەکا ئەم کرێمانە زۆر کات کە بەکاریانن ڕەنگە بۆ ئەو نەبێ بۆ جۆری پێستی ئەو نەبێ مەسەلەن بۆ ئەو کێشەی ئەویش نەبێ زۆر ڕەن یان جۆری کرێم هەیە یاخود مکیاج هەیە ئەمە لە جیاتی کاڵی کاتەوە پاش ماوەیەک تۆخی ئەکاتەوە یاخود زیاتر دەریەخا جاری وای هەیە ئەگەر کەسەکە ئەم مکیاجەی لێ نەیا ڕەنگە جوانتر دەرکەوێ وەک لەوەی کە ئەم ئەم شتە بەکار بێنێت من پێم باشە ئەم کە ئەمان زیاتر پرس بە کەسی پسپۆر بکەن ئەگەر ئەگەر بەڕاستی کێشەیەکیان هەیە بۆی بۆی چارەسەرکان نەک دایپۆشێت و بەرەو خراپ بوون بڕوا. زۆر باشە ئینجا ئێمە لێرەو لەوێ هەمیشە بیسین کاتێک کە کەسێکە بینین ژێر چاوی ڕەش بووە ئەڵێن بەخوا ئەمە تۆ کەم خوێنیت بۆیە وات لێ هاتووە ئەکرێ بڵێن کەم خوێنی پەیوەندی هەیە بەم ژێر چاو ڕەشیەوە؟ بەڵێ ئەوە بەڵێ ئێستا ویستم بۆ باسی کەم لە هۆکارەکانە وەکو وتمان lifestyle ە چۆنیی ژیانی ناتەندروست هەنێک کێشە دروستەکات یاخود ڕەنگە ئەم کەسە بە ویراسی یاخود بە بۆنەی نەخۆشیێکی ترەوە کەم خوێنی هەبێ کەم خۆراکی یاخود دەتوانین بڵێین بەد خۆراکی هەنێک کەس بە تایبەتی لە ئێستا یا ڕجیم ئەکات یانیش مەسەلەن ئەو خواردنە پێویستانە ناخوا کە بۆ سیحەتی خۆی باشە یاخود ئەوەنە ئاو ناخواتەوە ئەمە وا ئەکات زۆر جار تووشی تووشی ئەم حاڵەتە بێت ئەم ئەم بەد خۆراکیە با بڵێین یانیش کەسەکە وەکو وتمان کەم خوێنە ئەمە یەکێکە لە هۆکارەکانی ئەم ڕەشی یاخود با بڵێین زۆر جار بێ ڕەنگ دەرکەوتنی ئەو ئەو ناوچەی دەوری چاو زۆر جار ئەم کەم خوێنیە یاخود ئەوەی کە ویراسی هەیانە هەر ژێر چاوەکە نیە دەوری چاوەکە هەمووی ئەگرێتەوە ئەمە زۆر کات لەوانەشی کە کەم خەون ئەوەش دەوری دەوری چاوەکە ئەگرێتەوە هەنێ جار کەسەکە بە تایبەتی ئافرەتەکان ڕەنگە کێشەی هۆرمۆنیان هەبێ ئەمەش ژێر چاوەکە وای لەکە دا ئەکەوێت و قوڵ دەرەکەوێت و تۆزێک بێ ڕەنگ یاخود زەرد باو یا ڕەش ڕەش دەرەکەوێت هەنێک نەخۆشی درێژخایەنمان هەیە ئەمانیش ئەمانیش وا ئەکەن کە ئەمە واهی دەرکەوێت مەسەلەن زۆر جار ئەوانی شەکرەیان هەیە یان نەخۆشی تریان هەیە یاخود نەخۆشی جگەریان هەیە هەنێ جار ئەم مەنتیقانە ئاوا دەرەکەون لە ژێر چاویانە. لە کۆتاییا شلبوونی پێست، شلبوونی پێست ئەمە کێشەیەکی زۆر گەورەیە هەم هەم پێستەکە لە بەروی زۆر تەنکە لەم ناوچەیە زۆر زوو زەرەری پێگا زۆر زوو شلە بێتەوە بە تایبەتی گەر کەسەکە بە وراسی پێستی وابێ و هەم عەزەڵەکەی ئەو شوێنش زۆر تەنکە زۆر زوو دا ئەکەوێ ئەمە ئەمە تۆزێک کێشەیە ئەبێ کەسەکە تۆزێک گرنگی زیاتر با بەو بەو شوێنەی دەم و چاوی. باشە دکتۆرە زۆر کەسمان هەیە بە تایبەتی وانەی کێشێکی زۆر زۆریان هەیە ڕێژەیەکی چەوری لە جەستەیانا کۆبۆتەوە لەوانەیە لەو کاتەیا لە پێستیا دەرنەکەوێت دوای دابەزاندنی زۆر کەسم بینیوە لە ناو هۆڵەکان ئەم بەرچاوەی بە تایبەتی ڕەشیەکی زۆر زۆر کۆبێتەوە ئایا هۆکار چییە بۆ ئەوە؟ کشانی پێستێتی دوای ئەم شێوازە ڕەشیە دروستەکە یاخود ئەوەی کە لە ژێر پێستیا بۆ تواوەتەوە ئەم ڕەشەی بۆ دروستەکات چونکە زۆر پرسیاری ئەو بابەتانە. کە وتمان ئێستا ئەمە یەکەم شت شلبوونی پێستەکەیە و بە هۆکاری ڕێجیمەکە یاخود کێش دابەزاندنەکە و تووشی کەم خۆراکی یاخود بەد خۆراکیەک بووە یاخود ڤیتامیناتی دابەزیوە کۆمەڵێک کانزا یاخود شتی گرنگ لە لەشیان نەماوە یاخود پێویستی پێیەتی ڕەنگە نەزانێ ئەو بە هەمان شێوە کوتمە و عەزەڵەیە شلە بێتەوە و هەم چەورەکەش یان یان یەتە دەرەوە یاخودیش یەتە خوارەوە لە شوێنی خۆی نامێنێ بە تێپەڕبوونی کات یاخود بە زەعیفبوون یەتە خوارەوە مەسەلەن ئێمە بەداخەوە ئەمە دوای ئەوەی کە وای لێ تۆزێ چارەسەری ئەستەمە ئەم ئەم کێشەی ژێرچاو لە ئەخیرا ڕەنگە لە کۆتایی پێویستمان هەر بە نەشتەرگەری بێت بۆی ئەمە ڕێککەینەوە زۆر جار دوای نەشتەرگەرەکەش پێویستمان بە دانانی کەمێک شتی ترە یاخود دەرزی تایبەتە بۆ ئەوەی ئەم شوێنە پڕ کەینەوە یاخود پێستەکە تازە کەینەوە جوانی کەینەوە. زۆر باشە کەواتە با بێینە سەر چارەسەرەکان. بەڵێ. ئێستا بە خۆشحاڵیەوە لەوەی کە هەم تەکنەلۆژیا پێشکەوتووە هەم چارەسەرەکان پێشکەوتوون ئەگەر کەسێکیشمان هەبێت لەوانەیە ئەو کەسە بە هۆکارێکی دیکە ژێرچاوی ڕەش بووبێتەوە کەواتە خەفەت نەخوا لەوەی کە بڵێ چارەسەریشە بزانین چارەسەریەکان چین و چۆن ئەو چارەسەریانە ئەکرێت؟ بەڵێ ئێمە سوپاس بۆ خوا بە خۆشحاڵیەوە ئێستا چارەسەرمان زیاترە وەک لەوسا بەس ئەبێ دان بەوە بنێین کە چارەسەری ئەم ناوچەیەی با بڵێین دەموچاو یەکێکە لە چارەسەرە ئەستەمەکان لە کۆتایی ڕەنگە هەر پێویست بە نەشتەرگەری بکا بەڵام کۆمەڵە شتی تر هەیە کە ئەمە دوا ئەخات یاخود ڕەنگە وا بکا کەسەکە ئیتر پێویستی بە نەشتەرگەری نەبێت لە کۆتاییا چونکە هەنێک حاڵەتمان هەیە هۆکارەکەی با بڵێین مولولەی خوێنی ژێر پێستەکەیە مەسەلەن ئەمان زیاتر شینباو و سوورباو دەرەکەوێ ژێر چاویانە چونکە تەنکە ئەمانە ئەمانە تۆزێ کێشەیە چارەسەری ئەبێ زۆر جار یا پڕی کەینەوە یاخود بە نەشتەرگەری یا ئەوانە بسووتێن یاخود جۆرێک جۆری تایبەتی لەیزەرمان هەیە بەڕاستی ئێمە سەرەتا بە کرێمات دەست پێکەین بە تایبەتی کرێمی ژێر چاو هەیە بۆ لابردنی ڕەنە یاخود بۆ ئاوسانی ژێر چاوە ئەمانە ئەمانەی بۆ ئەنووسین ئەگەر کەسەکە تەمەنی کەم بێت یاخود کێشەکەی گەورە نەبێ یانیش ئەم ئەم کرێمانە لەگەڵ شتی کەیا لە یەک کاتە ئەبێ بە هەمان کاتە بەکاری بێنین ئەگەر کێشەکەی گەورە بێ یا تەمەنی هەبێ زۆر بکات لەیزەریان بۆ کەین جۆری زۆرمان هەیە لەیزەرە هەیە لەس ئیش لەسەر ڕەنەکە چەند جەلسەیەکی تەبعەن لەیزەرمان هەیە ئیش لەسەر پێستەکاکە وەکو نەشتەرگەری ئێستا من من خۆم ئەوە زۆر ئەکەم کڕانێکە کات ئەو بەشەی پێست لا ئەبات یاخود بە جۆرێک ئەو پەڵانە یاخود ئەو ڕەنە لا ئەبات کەمێک قوڵە تۆزێک ڕەنگە کەمێک درەنگتر چابێتەوە بەڵام نەتیجەیەکی جوان ئەیا بەگشتی چرچی ناهێڵێ با بڵێن داکەوتنی پێ زۆر جانایڵە ئەو شلیەی باشتر وایە ئێمە لە زۆربەی حاڵەتە ئێمە چیەکەین ئەم هینە ئەم با بڵێین شتانە لەگەڵ جۆری تایبەتی دەرزیە هاندەری کۆلاجینی پێڵێن یاخود با بڵێین کە وا کات ئەم پێسە وردە وردە تونگ بێتەوە یاخود ئەم ڕانە وردە وردە کاڵ بێتەوە ئەم کێشەی کە هەیەتی ئەمە ئەمە سەرەکیترین ڕێگاکانە ئەم لەیزەرانە و هەنێک جۆری دەرمانی تایبەت و لە ئەخیرا نەشتەرگەری بۆ ئەکەین. بەڵام لە هەمووی گرنگترەوە ئێمە هۆکارە سەرەکیەکە چاک بکەین ئەگەر ئەم کەسە نەخۆشیەکی تایبەتی هەیە یان حەساسیەتی هەیە بە شتێک تەنانەت حەساسیەتی جیو و گیرانی ئەمانەش هەمووی ئاوساوی و داک چاڵبوون و قوڵی ژێر چاو دروست ئەکات زۆر کەس ئەوانەی حەساسیەتیان هەیە ئەبینی ئەمانەیان ئەگیرێ ئێرەی شین بۆتەوە یاخود قوڵ بووە ئەمە هۆکارەکەی ئەو حەساسیەتەیەتی ئەبێ سەرەتا ئەوانە کۆنترۆڵ بکەین ئینجا ئەتوانین نەتیجەیەکی زۆر باشمان باشە. دەست کەوێت بەس بەڵێ. باشە لەگەڵ هەر ئەوەی بەڕێز ئەو چارەسەرانەی کە باست کرد بەپێی تەمەنەکان گۆڕانکاری بەسەرایە دکتۆرە بۆ نمونە بەڵێ. کچێک ئەگەر بۆ نمە 25 ساڵ بێ لەوانەیە لەگەڵ خانمێکی 45 ساڵا جیاوازتر بێ بۆ بەڵێ. نمونە تۆ ئەم نەشتەرگەری بۆ ئەنجام بەی یاخود لێزەری بۆ بەنجام بەی لەوانەیە ئەو پێستە تەحەمولی نەکا ڕاستە. لەگەڵ تەمەنا ئێوە چۆن مامەڵە ئەکەن؟ بێگومان ئەمە زۆر زۆر دەوری هەیە بەڵام ئێمە جاری وا هەیە هەنێک حاڵات هەیە پەیوەندی نامێنێ بە تەمەنەکەوە ڕەنگە هۆکاری وەک وتمان دەرەکی هەبێ یاخود نەخۆشی هەبێ یاخود ویراسی هەبێ ئەمە مەجبور ئەبی لە ئەگەر گەنجیش بێت ئەو نەشتەرگەریی بۆ بکەی یاخود ئەو لەیزەرەی بۆ بکەی بۆ ئەوەی ئەو کێشەی بۆ چارەسەر کەی بەڵام زیاتر ئێمە هەنگاوی نەشتەرگەری ئەخەینە دوا هەنگاو یان بۆ تەمەنێکی یا بەساڵاچوانی یعنی دائەنێین چونکە زۆربەی ئەو هینانە ڕەنگە ئیستیفادەی لێ نەکات کە کە بۆی بکەین یانیش ئەبێ هەمووی بەسەرێکەوە بۆ بکەین لە ڕاستیا بۆ ئەوەی زۆر کات ئێمە جۆرێکی تایبەت کە پێڵێن فیلەر ترشی هایلرۆنێک یانیش چەوری بۆ پڕبوونەوەی قۆڵەکان دانین ئەمەش ئیستیفادای لێکەین ڕەنگە لەگەڵ نەشتەرگەرەکەیا بیکەین لە هەمان کاتا یاخود دوای ئەوە. زۆر باشە چی سەبارەت بەوەی کە هەندێک خانمانە لۆی کە مەیکاپێکی زۆر بەکارێنێت هەندێک جار کارەکەی وا ئەخوازێت و هەندێک جار خۆشی چۆن پارێزگاری بکات لەوەی کە پێستی لە ڕەشبوونەوە بپارێزێت و چۆن ئەم مەیکاپە ئەکرێت مەیکاپ لە ژێر چاو چونکە هەم ئەم ژێر چاوە شوێنێکی هەستیاریشە بۆ چارەسەرەکانیش لەوانەیە هەندێک جار بۆی پزیشکە پسپۆڕەکان کەمێک قورستر بێت لە چارەسەرکردنەکانی. بەڵێ ئەم قسەی جەنابت زۆر گرنگە وەکو وتم ئەم شوێنە زۆر هەستیارە ئەم مەنتیقەی دەوری چاو چونکە پێستەکەی زۆر ناسکترە و تەنکترە لە چاو شوێنەکانی ترە و نیشانەکانی تەمەنی زۆر پێوە دەرەکەوێ ئێمە پێمان خۆشە کەسەکان زۆر زۆر با بڵێین زیادەڕۆیی یا موبالەغە نەکەن لە گرنگیدان بەو شوێنە شتی بەسیت کرێماتی بەست و بەکارهێنانی دژە خۆر لە ئەخیرا وەکو وتم چارەسەرەکەی لەبەرەوەی کەمێک ئەستەم و شتی زۆر ئەوێ من پێم باشە ئەگەر کەسەکە کێشەکەی ئەوەنە گەورە نییە محاولە بکە تەقەبولی یاخود ئەو بەو شتە ڕازی بێ ئێمە ئەگەر بۆ بۆ شتی ناڕاست نەڕۆین با بڵێن ئللا ئەبێ من ژێر چاوم ئاواهی بە ئاوا ڕێک بێ یاخود ئللا ئەبێ ئەو ڕەنە بێت ئەگەر تەقەبولی کەین ئەم هینە بە ئاسایی وەری بگرین ڕەنگە زۆر زیادەڕۆیی نەکەین لە گرنگیدان چونکە زۆر کەس وەکو وتم هینێکی ئاساییە خۆی خۆی واهیە. باشە بۆ پیاوان بۆ نمونە زۆربەیان بەهۆی ئیش و کارەکەیانەوە ڕۆژانە لەوانەیە لەبەر خۆرێکی زۆرا بن یاخۆ هەندێکیان لە نێو کارگەکانا ڕەشی و دوکەڵێکی زۆری تیایە کە هەموو دەموچایان ئەگرێتەوە یاخود هەندێکیان لە ناوچەی پیشەسازی کارەکەن کوڕێکی گەنجە بۆ لە ئێستەوە پێستی تێک بچێ بێگومان بۆ ئەمانەش چارەسەرێ ئەگەر وەکو دەرمان نەبێ شێوازی پاک ڕاگرتنی پێستیان چۆنە بۆ نمونە گەڕێتەوە ئەو سابونەی بەکارێنێ ئایا لەگە پێستیا گونجێ یاخود نا یاخود شەوان پێش خەوتن ئەو شتەی بە دەموچایەتی و چەوریە زۆرە پێم خۆشە تۆ ئاماژەی پێ بەیت و ڕێنمایان بەیتێ بۆی کە ئەوانیش تەندروستیان باش بەڵێ بێت. وەکو ئاماژەمان پێ کرد گرنگی شت گرنگترین شت ئەوەیە چۆنیتی گرنگیدان یاخود ڕێگری کردن لە دروست بوونی ئەمە ئەمە یەکەم هەنگاوە وەکو وتمان ئەبێ کەسەکە ئێمە هۆشداری بینێ کە ئەو تێبگا لەوەی کە ئەمە گرنگە کە ئەم بۆ نموونە ئەم چەورییە بە دەموچاویەوە نەمێنێتەوە، هەر کاتێ عارەقی کردەوە ئەمە تۆزێک تیژە ڕەنگە زەرەر لەم مەنتیقەیە بە سوورە بێتەوە و دوایی ڕەشە بێتەوە ئەم شوێنە. زوو زوو ئەگەر کەسەکە ئیشەکەی لە دەرەوەیە ئەبێ دژە خۆری لێ با دژە خۆری تایبەت دژە خۆر هەیە زۆر تیژە بەڕاستی بۆ ژێر چاو نابێ ئەبێ دژە خۆرێکی ئاسایی بێت بۆنی تیژی تیا نەبێت ئەمانە ئەتوانێ بەکار بێنێ مەسەلەن ئەگەر لە شوێنێکی هی کار بکا پێویست کە زوو زوو دەموچاوی بشوا یاخود مەسەلەن لە چێشتخانە بێ یاخود وەکو جەنابت وت لە ناوچەی پیشەسازی بێ یا شوێنێکی تر بێ زوو زوو دەموچاوی بشات و وەکو وتمان سابوونی تایبەتمان هەیە بۆ هەموو وینێک هەموو چارەسەرمان هەیە چونکە ئێستا تۆزێک گەرمە ئەڵێ گەر بەردەوام بیشۆی ناسووتێ پێستت دکتۆرە؟ چۆن؟ ئەگەر بەردەوام بیشۆیت پێستت؟ ئەخر ئەگەر کەسەکە لە حاڵەتێکا ئەگەر پێستی هەستیار نەبێ بەڵام ئەگەر ئەو پێستی زۆر چەور بێ یاخود عارەق زۆر بکاتەوە بەڵێ مەجبورە بێت ئەوەی بکات. زۆر باشە ئینجا دکتۆرە ئاماژەت بە شتێکی زۆر جوان کرد وتت پێویست ناکات زیادەڕەوی بکرێت لە بەکارهێنانی هەندێک شت بەڵام بەداخەوە ئەبینین ئێستا بە تایبەتی کە ئەم بازار ئۆنلاینانە هاتووە بە تایبەتی بۆ بابەتەکانی جوانکاری هەرچی بابەتێکی ئەڵێن بابەتە بۆ پێست جوانە بەکاری بێنە بە پێی ئەوەی کە تۆ پسپۆڕیەکەشت لە پێست و جوانکاریە ئەم بابەتە بەکاربێنە پێستت ڕەونەقدار بێ ئەم بابەتە بەکاربێنە قژێکی بریقەدارت هەبێت هەندێک جار وای لێ هاتووە بۆ بە بازاڕی کردن بە بابەتە جوانکاری و داو دەرمانەکانەوە کە زۆریش بینیومانە کە زیانێکی تەندروستی زۆری هەبووە تا چەند ڕێنمایی ئەو کەسانە ئەکەیت و کە زۆر بەدوای بابەتی جوانکاریەوەن؟ بەڵێ وەڵاهی ئێمە پێمان خۆشە کە ئەو چارەسەرە سحریانەی ئەوان باسی ئەکەن هەبێ بەداخەوە ئەبێ کەسەکە خۆی ئەوەنە وشیار بێت کە بزانێت کە ئەمە ڕاست نییە چونکە ڕەنگە ئەو زۆر شتیشی تاقی کردبێتەوە ئیستیفادەی لێ نەکردبێ باشتر وایە پێش ئەوەی دوای ئەوە بکەوێت پرسیار لە کەسێکی پسپۆر بکە لە پزیشکی پسپۆری پێست بە تایبەتی بۆ ئەوەی ئەگەر چارەسەرێک بکرێت بۆی ڕوون کاتەوە کە ئەمە چارەسەری هەیە یان نیەتی یاخود ئەبێ ئەم شتانە بکا من پێم باشە دوای هەنێک ستاندەری ناڕاستیش نەکەون مەسەلەن ئەو کەسێکە بینە ڕسمێکی تایبەت یا شتێکە بینە ئەمە ڕاست نییە بەداخەوە بەڵێ ئەمە ڕەنگە هیچ دوور بێ لە ڕاستیەوە و ئەو کەسەش وەکو ئەو ئاسایی بێت و بگرە ڕەنگە حاڵتەکەی لەویش خراپتر بێ. ڕاستە. بە هیوای ئەوەی کە هەموو کەسێک بتوانێ ئاگای لە پارێزگاری پێستی خۆی بێت و بە تایبەتی ژێر چاوی وەکو دکتۆرەش ئاماژەی پێیا بتوانین سوود لەو بابەتانە ببینین کە تەندروستی ئێمە ڕاگرێ و پێستمان بە شێوازێ لە شێوازەکان تەندروستەکا گەر هەر کەسێکیش هەستی کرد بەوەی کە ڕەشبوونەوەی ژێر چاوی یاخۆ هەستی بە پەڵەیە کرد ئەمە پەنا نەبا بۆ هیچ شتێک تەنها پرس بە پزیشک بکە ئەو ئەتوانێ ڕێگە چارە چکە هەموو شتێک گەر سەرەتا بێت زوو چارەسەرەکرێ بەڵام ئەگەر زیاتر ڕەنگدانەوەی هەبوو لێکەوتەی هەبوو گرنگتر گرفتەکە چارەسەرەکرێت دووبارە سپاس بۆ سپاس بۆ زانیاریەکانت دەستەکانت خۆش زۆر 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 سپاس.